سلاوتان لبه گایز من رامو کردشم لفیدیویشی تازه هات مولاتان لکنالی رامو اسپلین بله هاوران امرو گیمی اکو ترتیباتش تازم لو هنائنا کبیکو تاقی دکینو و میچ خوما هلاک دکینو اکسپایر دکینو تایر دوشتو کانا دکین امرو یاری دورم بو هنون کام یاری شی فکریه تازه تاقیم نکردو تو بلا هم لفیدیو هنه یوتیوبر دیوما تایباتی حربا کن زوری عنز بو یاری برعال امرو بیکو او یاری تاقی دکینو که یاری که بناوکیو دیاره درگایه کتن مرعلق دبري هر درگاه اگده که اولو دواتر درگاه اشتت پین نشانده چن درگاه اشتر که پیوشت بفکر کرنو بو اویل درگاه کن درباز بی با جوره یاری کرنو با پی یاری کرنکا زیادتر تیده کن لی یاری کرنکا بویا برلوی ویدیو کتا سپیک که و یاری کتا سپیک کن لعشی ویدیو کب کن زماعات و و سبسکرایب کنالا کب کن اگر تازنو و تاکو تای ویدیو کب بینر بن لبروی بیکو همو درگاه کن دکین و بعد سپیب کن بله هاوران دوباره بخیر منو سر یاری یکا استراکو دبین او لنو یاری کینا او پیشش یاری کینا زم هر لایو جویره اکو ترتیبات اکو چون سره داره ایش داگر اگر تو بیتو مالوا کهو چه ایش اوکی دیو شونی خود لیره درگاه اک مانه یا مسئله چی از معدو لیرش درگاه اش که مانه یا لناو راست شید من که اکلی رو دست پیدا کم داره لدرگاه اش مار سی برو جورو سی اوکی او آسانه در لذرگاه جمعه چوار چوار یو پیتا بس بس مزو اوکی ای بی سی دی دبی او چوار بی چوارم پیت دکا تواوا لیس گو بیبی سرتا با آسانی یا اشتاکان لبروی اکید متا لگم اکی تیده گی بس نازانی امن مش انشتاینم لسر در لذرگاه جمعه دو برو وات کاش جمعه دو او یکا را بابت نو ایرا اگا او ای بی او بی بی او سی بی دبی او دو بی او یکا او دو اکیدم اولا درنت این زمعت دهی بی دوباره سپیک اینو اوکی او جمعه سی بو او سم بو جمعه سی او زاره چار نیا با قرآن داشت گوره ای بی سی او تا درسوی اوکی جمعه دو جمعه دو با جمعه دو کوی دیاری کن راو او یک اوکی یک دو سه دبی او دو بی یک اگلی چی اس بی که او دو لیتس گو چکر رقم یک لیتس تس بی بو دبتا دو دبتا سه او که دیش صفره تاو گیشت لدرگی جماره یک برو درو وات ایو که جماره یک ای باش راو جماره یک اوکی او بازنه او سه گوشه او چوار گوشه اوش پنج گوش چوار اوش پنج جماره یک اگر با گوشه کن حساب کن او پنج گوشه هی اوکی او چوار گوشه و یا سه گوشه هی او صفره بازنه یا هیچ گوشه چی نیا یالا پیم بای او بی Let's go baby گره رامو انشته هلو دکه یه وارد اوکی رقم سه بروش داره رقم سه اوه یکا دیاره اوکی اوه یکا اوه هونیا اوه دوه چکه اوه ها خوار بی توه اوه تاره الله ای زمعت الو الو اشته شته ده هی بس راو نکو برشه وشکه والله سيرا كم رقم سيا كاغوتي سي ونيا جمار سي اوكي ها تناغم راوا اي اگر تسمى بس برزو نزمي كبي كابزان همي او برزو نزمي هيا عارف لا همي او برزو نزمي هيا تقريبا مقصدي برزو نزمي كين
نازم بە بەرزی نزمی حیسابی لۆ بکەم باشە و چی خواردی تی خواردی حەز دەکەم ئەوەیە ئەو بە ڕقەم سەیرەتی یا ئەڵڵا ئەڵڵا ئەلەوەش دەرچین دەرێ وات ئیرۆر نەبەر ئیرۆر دەرێ لۆ ژمارەی بڕۆ دەرەوەکە ئیرۆرە ئیرۆرە کۆی برێشتەکە سەرکەوتوونەوە های هیچ ژمارەشی نەدایمێ هیچ ژمارەشی نەدایمێ جەماعەت هیچ ژمارەشی نەدایمێ باشە بە ژمارەی ئەو دەرکێرە چی بینم ئەو دارە ئۆ جەماعەتە شەوێت دارێکەن اینشتاین رقم چار رقم چاری دایمه حتیم غلط نبوم کره اینشتاین افلاتون کره تلو دکی داره بر رقم دو برو داره اوکی رقم دو رقم دو وات او رقم دو لیه کره اونیا تا بس لو اگه بما بری رقم دو برو داره لو بس رجمار دوشی نشان کردی دیار لێرە شتەکەی ڕاوە بزانین لێرە هیچ شتەکەیە ئیسفادێ لێ بکەین نازانم ئەو دارە لێکوانە چیە ئەو ڕەقەمیەکە بەس ڕاوە مە هیچ نازانم کو بتانم باش ئەگەر چ بێت و لەبەرەوەی قەلقم کاتن لە بۆ هەندێ بەس ژمارە دووەکەش هێشتەوە و ژمارە دووەکەش تەواو بی یاڵە با بڕۆی ئەی لس گو بزانە گەمەی لەگەم مشکت دەکاتن لە هەندەشتان لەوە قەلاقی گوتبی لە ژمارە دوو بڕۆ دەرێ و بەس ژمارە دووشی لەسەر دەرکان نووسی بۆ کایندی بەتارۆ ئەی خدا ڕەمە تۆ چەند مەزنی ژمارە سێ ئۆکەی دەتوانم ئەوی لێکەمەوە نا هەموو ژمارەکانی شتیان پێوەیە بزانین شتەکەی ئیسفادێ لێ بکەین لێرە نۆ باشە بلۆ هەموو ژمارەکەم و چێ قەپات کراینەوە و تەورداسە چی لێرە درایە و دەرێ ڕقەم چەند ڕقەم سێ نازانم لۆم نایە دای ڕاو ئادی ئەگەر ئێمە ئەو زارە بە تەوازنی دەرکان لێچێنەوە بۆ نمونە لە دەسە چەب ڕاها سەبر دەرکان برم بووینە ئەگەر ئەوە ڕقەم سێوی گوت ڕقەم سێوە نیە ڕقەم سێ هیچ شتێک نییە نازانم یارمەتیم نادا لێرە هیچ شتێک نییە لێرە یارمەتیم بدا ڕقەم سێ ڕقەم سێ ئەڵڵاهو ئەکبەر گۆرە دەلای کەرەی چاقێوی نارە وەڵڵا گۆرە تۆ چی ڕامە کوردش ئۆکەی ئیرۆر ئەلێرە ئێرۆرێدایە بەبیرتان بێت لە دەرکەکەی دیشکە ئیرۆرەکەی دانێ دارەکە یارمەتی داین لێرە هەست دەکەم ئەو خانانە یارمەتی ماندن ئەمە بۆن من لەو دەرکەیەت نەژۆریەوە نیە دەبێ ئەوە خەتیمە بی باشە ئەمە بۆ خۆتێ پێدا دەڕۆین بزانین دەمان بادە چ دەرکەچی دەرکەی ژمارە یەک لێس گۆ بەیبی ئەو کەتمە چێندەر یا ئەڵڵا ئەوە چییە؟ وا هاوارەوە چییە؟ هیچ ڕێشکە نیە بێزگەلەوەی جەما هیچ ڕێکمان نییە لێرەدا پێدا بچینە دەری و ژۆرێ ئەنی هیچ شتێک نییە بەس ئەو شتە سۆرە ئەو شتە ئەوە چی نازانم حەز دەکەم لە بیدایەتی گەمەکەی دیتم حەز دەکەم لە بیدایەتی گەمەکەی شتێکی وام دیت بە ئێشی دەچوونەوە مارە بەس ڕاو نامەوێ ئێشی داگرم نەکو گەمەکە بێتەوە ئەوەلێ دەمەوێت بە ڕێیەکانی خۆم بچمەوە بگەمەوە ئەو جێلەی هاتم بۆردەچی وایە لێ بوو لە ئەوەلی لە بیرم مایە ئێستا مە دەگەڕنەوە سەو بۆردەی بزانین ئەوە تا جەماعەت دیتان ئەو بۆردە ڕێگ لەوەیە ئێستا مە یانی چێ ئەو ڕێمان لۆ بۆ وابزانم پێشتر نەمان بوو ئەو ڕێیانەش هەیە یانی ئێستا مە چەند جێیتکەمانێ لۆی تاقی بکەینەوە و فکری خۆمان هیچ پێ بکەین یانی ئێستا مە ئەوەمان تەواو کرد تا ئاخیر ڕۆشتین
پیش دکر ریکاندیش ببرین لبوی او درکمان لانوی او زلوی ببتو لبر هنده زمان لیر دادین پارتی کمی گیمی دور که گمه چی فکری وک خودتان بینیتان وکو خوم زور زور عزم باشه از گیم و ترتیباتانه اگر ایوش چشتان لی بینی او لایک ویدیو کب کن ولو کومنتیش دا بونوسن پارتی دوم حتی اکو پارتی دوم و سیم و زیادریش کنو همو درگاه کم بکنه و بر علی وادارم گیم و بزم و ویدیو امروشتان بدلو بیو تا ویدیو تا گیم و تا ترتیباتی دهاتو بخواتان دست پیرمو خواتان لگلو پیس آوت گایز.